جه برنامه کرد کنکشن دنگ امریکا لی واشنطن پایتخت صالح دمیجر لگل هفکارین خواه به خیرهاتنا و دکم و به سرنوچهان دست به وی برنامه دکم. پانل که فدرالی امریکا کسین که دوی دو قناغ دویم دا واکسینی ورگرن پیشنیار دکه. گرجی لی باجاروک عین عیسایی باکر رجلات سوریه بلند بنه. پشتی گرتنا بهتری هفته که کانال NRT و شانه خواه دست به دکه. لأمريكا بانيلك راوشكارا فدرالي قوت ولاتين حفتي و 5 سالي ومزنتر و هروها كارمندن بنجهين وكو آگرکج ماموستا و کارمندن فروشگاهان دوی دو قناغ دویم دا واکسینا کووید 19 ورگرن پشتی که واکسینا دویم جی لنخوشخانه امریکا بلاف دبه. لگور ناوندا کنترل کرن و نهشتنا نخوشیان CDC هفته یا بوری 556,000 ولاتیان واکسینا کمپانیین فایزر و بایونتک ورگرت و کمپانیا مدرنا جی دست به بلاف کرنا واکسینا خوکریه. دمکی بره وی مه کمیتا راوشکارا بکار آنینا واکسینان گوتو بو کوپیویسته کارمندین ساغلمیه و خودی تمن این ده ناوندین تندرستی ده بره واکسینی ورگرن و نهاجی او کاندیدین قناغ دویم رادگهینه که بشک مزنج کارمندین که به آوه کی راست پیواندیان بخلکی را دکن و نکارن دناو مالین خدا بمینن ودحوینه. ده دمکی ده که واکسینا دویما دجی کرونای لامریکا تی بلاف کرن بری جشن کریسمس و سرساله لبریتانیا پیوانین تندن ریگرتنا لبلاوونا جوره که نویا ویروسا کووید 19 تین سپاندن. زانیارین بهتر دوی راپورت دهن. جاولره که واکسینه که نویا لدیجی ویروسا کرونا کجی آلی کمپانیا امریکی مدرن هاتیه چیکرن وی هفته ده سرانسر امریکایی ده وره بلاف کرن. واکسین ده دمه که ده هات چیکرن که در روزانه هجوانا ریکور نوین کووید 19 تین راگهاندن. لگور کووید تریکینگ پراجکت نها 113,000 کس ده نخوشخانه یاندنه. لگور ناونده پیشی گرتن و کنترول کرنا نخوشیان تاوی که 6 کس پشتی ورگرتنا واکسینا فایزر ریاکسیون تونتین الرژیک در باز کرن کاربدستین امریکی ده بیجن دوی که هر کس واکسینی ورگره. واکسین جبو هر کسی که پیدویه جبر که ام دزانین جناتو 5 ساده کار دکه و 100 ساده لپیشیا نخوشیه دگره. اگر ساده هفته یان هشته ج امریکیان واکسینه ور بگرن ام بوی آوای دکارن پندمیه خلاص بکن. لآلی دربه لبریتانیا تیپکی نویا ویروسا کرونا که زودتر بلاف دبه هاتیه دیتن جبر ویجی ریوبرین بریتانیا قدخه نو راگهاندن. هروها فرانسا، آلمانیا و ولاتین دنگین اوروپا قدخه رویتی دانین بو کسین که بریتانیا ایتین. ریبرن امریکا و بریتانیا دبیجن واکسین ویل لدیج تیپا نویا ویروسا کرونا کار بکه و دبیجن ویروسا نو جی ویروسا کرونا خرافتر ننه. از هزارتناکم که روشا آورتا ورا راگهاندن اما جاب دیریا خوب بدومینین و جی آگادار بین. هندورین د ناوند روجاوا و باکور امریکایی ده پیشیا بلابونا ویروسا کرونا هاتیه کنترول کرن. لیل هری باشور و روشات امریکا و هر واد کالیفورنیایی ده حجمارا پکتین ویروسا کرونا زیده تر بویه. روژن بریه بکلانه کریسمسی کمپانی الکتریکیا اپل راگهان که اوی دکان خوین لکالیفورنیایی بو دمکی بگرن. ام دزانین ام چه دکین گر امریکیان تدبیرین دیجی ویروسا کرونا بستینن ام دکارین هجمارا پی کفتیان بینین خواره و جیانا هزاران کسان بپاریزن بریا کو واکسین بلاو بکن. ادمایر گرایر هر وها گوت پاندمی و حتی لور نبه لدوی هر کس حاج خواه هبه جبر کو زوستانه که دجوار لبرمیه. لی پاریس و ترینا یوروستار لی درجه 48 دمجمیران ریویان جی لندن نگهین پاریس ده هولدانه که ده که دستلاتدارن فرانسی دخوازن پشتراس بکن که او ویروسا نویا لور بلاوی نگه فرانسا. لی ترینا یوروستار هنجی دکاره ریویان جی پاریس بگهین لندنه. قدخه کرنا پیشوازی کرنا ریویان جی لندن تی وکو ریاکسیون حکومت فرانسا بو پیوانین تندن که روجا شمیه لندن در دوراوی هاتبون سپاندن. جبلی فرانسا، بلژیکا، هولندا، ایتالیا و هنولاتین دن پلان دکنه که پیشوازی کرنا ریویان جی بریتانیا قدخه بکن. جبر که واکسینا کمپانیین فایزر و بایونتک پیوستی به پلایک بلندا سرمایه هیه
او د وګهستنا ودا بو سرانسری امریکا راستی هن زحمتیان دبه و داخوازه کمزن لسر قشای چێبوویە. سەهۆڵی وشک شێوازێکی ڕقی کاربۆن دایۆکسایدە و پلەی ساردەکەی دەگاتە 78 پلەی ژێر 0%. ئەمە مادەیەکە و ئەوان ئەمە بەکاردەهێنن وەک دەیبینی سپی و دووکەڵ دەکات. ببینە دووکەڵێکی هەڵدەستێت ئەوە سەهۆڵی وشکە. هێری گەیم خاوەنی کۆمپانیای گەیم سانز کە کۆمپانیایەکە لە ئۆهایۆ بۆ دەیان ساڵە سەهۆڵی وشک دروست دەکات دەڵێت خۆست و داواکاری لەسەر ئەم بەرهەمە لەم هەفتانەی دواییدا بە ڕێژەی لە 10 بۆ 15 زیادی کردووە. ئەوەش بەهۆی ئەوەی سەهۆڵی وشک دەبێت بەکار بهێنرێت بۆ ئەوەی کۆمپانیای ڤایزەر ڤاکسینی کۆڤید لە پلەیەکی ئەو پەڕیساردا هەڵگرێت لە کاتی گواستنەوەیدا کە 70 پلەی ژێر 0%. کۆمپانیای فایزەر ڤاکسینە نوێیەکەی لە سندوقێکی تایبەت دروستکراودا دەجێزێتەوە. هەر سندوقێک بە هەر 5 ڕۆژ جارێک پێویستی بە بڕێکی نوێی سەهۆڵی وشک دەبێت. گرفتەکە ئەوەیە نابێت سندوقەکە زوو بکرێتەوە. ئەگەر سندوقەکە بکەیتەوە سەهۆڵە وشکەکە زۆر بە خێرایی دەبێت بە هەڵم وانە لەبەر ئەوەی لەو پلە ساردیەدا نامێنێتەوە و گەرم دەبێت. وێڕای زیادبوونی خواست لەسەر سەهۆڵی وشک شارەزایان دەڵێن بڕێکی زۆری ئەو سەهۆڵە وشکە بۆ بەکارهێنان لە بەردەستدا هەیە. سەیری سیستەمەکەمان کرد و ئێمە تەواو دڵنیاین کە دەتوانین ئەو بڕە پێویستە دابین بکەین. تەنها بژاردەش بۆ سەهۆڵی وشک ساتکەرەوەی تایبەتە کە دەتوانێت لە ڕادەبەدەر ساردی بکات. هەندێک لە نەخۆشخانەکان و سنتەرەکانی لێکۆڵینەوە لە شارە گەورەکاندا لەو جۆرە ساردکەرەوەیان هەیە. ئەو کۆمپانیانەی ئەم ساردکەرەوانە دروست دەکەن دەڵێن بەرزبوونەوەی خواست لەسەر ئەم ساردکەرەوانە بەدی دەکرێت. ئێمە بە نزیکەی ڕەنگە لە 150 خەڵکمان بۆ ڕێکخراوەکەمان زیاد کرد و بە بەهای 2 یان 3 میلیۆن دلار کەرەستەمان کڕی بوو ئەوەی پێدا ڕابگەین. بەڵام ئێستا داواکاری بە ڕوونی لەوە زیاترە کە تەنانەت ئیمە بڕۆمان وابوو دەبێتە چارەسەر. ڤاکسینەکانی دیکەی ڤایرۆسی کۆڕۆنا کەمتر کێشیان هەیە. ڤاکسینی مۆدێرنا دەتوانرێت لە 20 پلەی ژێر 0%دا بجێزێتەوە. ئەمەش وا دەکات گواستنەوەی ڤاکسینەکە بۆ ناوچە زیاتر دوورە دەستەکان ئاسانتر بکات. لە باژارۆکی عین عیسایê باکوور و rojhilatê Sûriyê şer di navbera hêzên Sûriya Demokrat HSD û çekdarên opozisyona Sûriyê ku Tirkiyê piştgiriya wan dike de berdewam e. Berpirsên HSD behsa kuştina sivîlan di şer de dikin. Pemnêrê dengê Amerîka rêberkalo bêhtir agahî divê raportê de hene. Êrişên artêşa niştimanî ku Tirkiye piştgiriya wan dike li ser bajarokê Eyn Îsa berdewam dikin. Ku ji 25 meha meşdere de dest pê kir û di rojên dawê de zêde bûn. Li gor rayedarên hêzên Sûriya Demokratîk ta niha artêşa niştimanî tu gavan pêşva nehatiye. Bi tenê ew bajarokê Eyn Îsa û gundewarên wê toparan dikin. اللي عم بنشوفه الهجمات ما توقفت فمشروع الاحتلال êrişên artêşa niştimanî rana westiyane û projeyê dagîrkirinî û berfirehkirina dagîrkirinî heye. Hemû danûstandirên siyasî çi ji aliyê Rûsya yan jî ji aliyê Tirkiya ve bêmifa bûne û şerrê mîdyayî ji aliyê Tirkiya ve heye radgehînin ku wan deverên nû dagîrkirine. Ev ne rast e. Em hîn di çeperên xwe de ne û em ê bersiva her êrişekê bidin. Tevî hebûna artêşa hikûmeta Sûrî û Rûsya li ser zemînê û Rûsya wek aliyekî garantor ji rawestandina êrişan û pevçûnan lê tu bersiv ji aliyê her du artêşan da li ser êrişên artêşa niştimanî nene dayîn. Gu bi tenê sê xalên çavdîriya binpêkirina peymana rawestandina şer ava kirine. بالنسبة للضامن الروسي بداية Derbarê garantorê Rûsî û hebûna wan li ser erdê armanc li gorî rêkeftina bihevpeymaniya nêfneteweyî re rawestandina binpêkirina û êrişên Tirkiya li dijî welatiyan. Garantorê Rûsî dixwe de nalive û roja în du top bi taniştbingeha Rûsî ketin bê tu bersiv ji wan derkeve. Ji aliyê mirovî de hejmara mezin ji welatiyên gundewarên Eyn Îsa ji ber toparanê koçber bûne. Her wiha jiyan li bajarokê Eyn Îsa hatiye rawestandin. بالنسبة للانتهاكات مستمرة ولكن كانت الأعنف
بنپێکردن هین بەردەوامن و ددوو ڕۆژنبۆریدا زێدە بوونە ڕووکەت بە مالن سڤیلان لە گوندێ جەهبەلکەتن و لاشێ دوو سڤیلان هین دبن وێرانیە دەنا نە رووسیان و نەژی حکومەتا سووری هەوڵدانە شەڕاوەستینن هەتا کو لاشێ هەردوو کوشتیان دەرخینن و بە ئاخێ بێن سپارتن. گرنگیە باژەرۆکێ عین عیسا تێ گولەسەر تۆرە ڕین باژەر و باژەرۆکێ ڕۆژئاوا و ڕۆژهەلاتێ ڕێڤەبەریە خواسەر بە هەفدا گرێ دەدا. گو هەموو ئالی دەخوازن تێ خەنبوون کۆنترۆلا خوا. بەشێک چاودێرên siyasî dîmînin got bêdengiya Rûsya li ser êrişa artêşa niştimanî li ser bajarokê Eyn Îsa tê wataya ku Rûsya dixwaze guvaşin li rêveberiya Bakur û Rojhilatê Sûriyê bike ku rêveberiya bajarokê Eyn Îsa radestê rejîma Sûriyê bikin. Rêberkolo dengê Amerîka Eyn Îsa. Li bajarokê Eyn Îsa û derdorê gelek hêz hene û plan dikin ku Eyn Îsa kontrol bikin. Ji bilî hêzên Kurdî û çekdarên opozisyona Sûriyê ku Tirkiye piştgiriya wan dike, hêzên Rûsya û yên rejîma Sûriyê jî hene. Ji bo ronîkirina vê mijarê ez li gel berêz Sînem Mihemed nûênera Meclîsa Sûriya Demokrat li Amerîka ku li Washingtona paytext dimîne, axivîm û wê behsa girîngiya stratejîka bajarokê biçûkê Eyn Îsa kir. Eyn Îsa bajarekî biçûk e, bajarekî em karin bêjin نقطه سر انفور او ریکی دوری ادشه حلبی او بدریه او یگله گری جبوان یعنی جبو ترکات خازن داگرکی و حلبی بکن هر وها قطرنی باکور رجلات سوریه جهتی قط بکن یعنی دو پیشکرنی کوبانی و هرمندن و هر وها جی قطرنی نابری باکور رجلات سوریه. سینم خان هفسروکا مسد امین عمر بحثاویکی کرب و لگلدنگ امریکا جی هروها بحثاویکی کرب و که روسیا دخوازه و هرمه رادستی رژیم اسد بکه و بطایبتی باجاروک عین عیسا جی او یک لجم و شقص ممکنه یعنی پیکتر جاری ودا پیکانه يعني ها ام جريت وتشتي شو بكره بس انا ها دمنا دمي الامريكا دمكي قالك السياره تديدا بالي ريفابريه كابن ايا ترامب ريفابريه نويا ساروكي بايدن حياه بسنه تي اف دمكي لابري وان دمكي بين مرحله انتقاليه وهذا اف هيك ساكنيكي هبنا ريفابريه اردوغان تركيا وروسيا اف مرحله شاركه امنه وقارن بشكل سادة هرمي باكوري رجلات سوريا بكرة عين عيسى وهروها قبول يعني كإجبار بكن ينضغطك لسات قصد الريفابرية قصد بكن وقبول بكن أف هرم دستير روسا وهروها روسيا سويتي كابلكي يعني هرم دقري دستيقا ورادستير رجيمة بكي أف قبولات وكولوجي لوري وقت باري كنترولي هرمي بكي وقت كو تشتكي شي نبيه يعني وقت كو باشه سینم خان ببور از خافتنا تدبرم للوی دريتا شيره بكار بحثوي كي دكن اگر ون رجبن لسر ياخو بيجن ام قبول لكن رژیم در باس به و دمه و روسيا ر بده ترکیه کو در باسی باجاروک به يعني وند كيفن دافينا دو اگراندا و دمه وني چاو هل بجيرن استخدمناكم بيلاندي يعني ياك وندزان بيبانك هات كلنا اگر بس نابري روسيا نابري تركيا نابري امريكا جي نابري تركيا شيبو واذا مثلا كانوا بريسبي بعد دستيقه قلتر حياه هرمي 6 كيلومتر ودريكو اف اتفاقي حياها يعني تركيا ضد بيكتيري قبولنا بخازي هين هرمي كودستوي هنا وهرمي فرابري وبدستيقه وهروها جي يعني تركيا وين خازي وروسيا جي خازي وين وكيكو يعني بيبينك هي نابري تركا وروسا وأيضا في شيء بيك قبول بكر أفتشتر ناي قبول كردن ناي قبول كردن كل دولتك غريب وقت تركي سيرونا درباس بي وهاي من دولات كدن داغر بكي يعني سينم خان يعني جبو پشت راست کرنا وی که و نقبول کرنا و جوان را و نپجراندنا و رادست کرنا و بو رژیم و هروها نهیشتنا در باسبونا هیزن ترکیه و دمه دبی و هم پشت راست بن که حوالبندن و ین امریکی
ji bo we sozeke qutûbir bidin we tu li vê derê li Washingtonê dimînî we tu sozên wiha ji Amerîkan standine ku ew ê nehêlin her du alî jî derbas bin çi Rûs û Sûriye bin çi jî hêzên opozisyonê ku Tirkiye piştgiriya wan dike be. يعني أبزاننا ها مثلا أمريكا من بوجي مرحلات هاي كوري فبرية دون كبر ين البار حلاك واسطي قالك بوجي حساس بوجي أردوغان مرحلة بكار آني وتركيا يعني روسيا جي مرحلة بكار آني ليه أبزاننا ها هودان هنا آلية دبلوماسي هنا آلية كونكارن بريك ديالوج باش شانسان بكين يعني لا أمريكا جي استخدمنا لا أمريكا جي قبول بكينا هذا النابلتوي قبول بكل جارك الدين يعني أو هرم من الدستي روسيا يا من الدستي رجيم أسد به يعني نجبر برجواندي أمريكا كل دليلها حاضرة يعني هذا وان كل حاضرة أو جيوش تلا برجواندي وأنا أستخدم فكر بريك الدبلوماسي بريك جرنان ضغطك السد تركيا بكل أفتشر ساكن. بله سینم محمد نوینرا مجلس سوریه دموکرات لامریکا تج واشنطن ایبری اسکایپ مرا به یلک سپاس بو باشتر بونات و جبو پروتستو کرنا وان ایریشن سر عین عیسی لباجار قامشلو خو پیشاندان قاتل دارخستن و خو پیشانداران بانگ لجواکا نافنتوی کر کو سیویلن هرمی بپاريزه پامنیر دنگ امریکا لقامشلو راپورتک لدور و خو پیشاندانی آماده کریه روجا دشمي لقامشلوي بحزاران شينين باجير داكتن كولاني كردن قامشلوي بانك لجواكا نافنتوي كرنغو سينورك يجي إريشا تركيا را ورداين خبشانداران جي كولانا طاقة غربي برب أفاهية نتوين يقوي لقامشلو مشيان دو خبشاندان دا وينين قربانيين سيفيل ين إريشن ارتشا تركيا سرنافچين باكوري سوريا هلدان خبشانداران دوز جواكا نافنتوي دكنغو سينورك يجي إريشا تركيا را ورداين بانك لأمريكا نتوين يقوي كرغو باراستنا 5 مليون كس لباكوري سوريا بكين ابدا غركرين نايه كمينه جبرجه ابدا غركرين هرما روجافا باكوري سوريا جعفريني بقر حتى سري كانيه بمليونه ملت كوجبر كرنه وافايا تي واتيا جوجل هرمه جكوك رادكه او جيوان كسن غريب بياني جبو وامجيبكن لهرمه وان لالیه کیدن 25 پارتیین کردی یین دبن سیوانا پهنه ده داخویانیه که بو رایا گشتی گوتن گو بدنگیا نامنتوی و خمساریا حکومت شامه دبه سدما گو ترکی استا ایریشن خوازیده بکه تركيا ايرو شركي قال لك خراب وايريشكي قال لك خراب دي ملت كردك هدف تنابون ملت كرد وهرتنا ديمغرافي هرمي كردي دي لآل جمع جي مخابنيه ايرو موقف الروسا موقفك قال لك خراب براستي روسيا عمل بردو خياراتينا جمرد بيجن يافي هرمي هون تسليم ريجيم بكن ريجيم استبداد الشامي يانجي وتركي بين درباس بن يعني دورة روسا ايرو منطقه ده وقت دورة شرطه برتي الخره هجایا گوتنه گود هفته درباسبوی ده ترکی و چکدارن سورییم بوی ده گریدای ایریشن تند سر باجاروک عین عیسی کرن هر وسال گوری آگاهیان نقشه کنترل هيا دما آماده کرنا و راپور نهاتیه گوهرتن دروشه که دگو هجمارا قربانیان سیویل ندیاره زانا عمر دنگ امریکا قامشلو د دما خۆپێشاندانên dijî حکوومەتê da li Herêma Kurdistanê Iraqê Wezareta Rewşenbîrî û Lawan kanala NRT bêkeriyarên neberpirsane tawanbar kir û biryar da ku weşana wê bû bêhtirî hefteyekê rawestîne. Li gor NRT hêzên ewlekariyê derbasî nava avahiya NRT bûbûn û ziyan gihandibûn hejmarek amûrên wê ku berpirsên kanalê dibêjin nirxa wan bêhtirî $2 milyon Amerîkî ye. پامنێری دەنگی ئەمریکا ڕێباز مەجید سەردانە NRT کرد و ئەو راپۆرت ئامادە کرد. دوای هەفتەیەک لە ڕاگررتنی پەخشەکەی لەلایەن وەزارەتی ڕۆشنبیری و لاوانی حکوومەتی هەرێمی کوردستانەوە هێزە ئەمنیەکان باڵەخانەی NRTیان چۆڵ کرد و لە ئێستادا کارمەندانی گەڕاونەتەوە سەر کارەکانیان بەڵام بەوتەی بەرپرسانی کەناڵەکە هێزە ئەمنیەکان زیانێکی زۆریان بە ئامێرەکان گەیاندووە. لە سەروبەندی خۆپیشاندانەکاندا کەناڵی NRT بە بەردەوامی ڕووماڵی خۆپیشاندانەکانی دەکرد کە لە زۆرینەی شوێنەکاندا توندوتیژی لێکەوتەوە و ژمارەیەک لە خۆپیشاندەر و هێزی ئەمنی گیانیان لەدەستدا. لەو دەمەدا هێزێکی ئەمنی هەڵیان کوتایە سەر NRT و وەزارەتی ڕۆشنبیری و لاوانی حکوومەتی هەرێمی کوردستان بە هۆکاری مامەڵەی نابەرپرسیارانە ئەو هەنگاوەی خستە ئەستۆ. كل راستيا بروم معمن كلا تشكمجي
جنابی وەزیر یا لە وەزارەتی ڕۆشنبیری دایم کتابێکی حاضر هەیە لەسەر نافتی کە ئامادەی هەر کاتێک بیانوێ پڕێکەنەوە بۆ مەسلەی داخستنی پێم وابێ ئەو بڕیارە لە ڕاستە ینی دووشتی جیاوازە ڕاگررتنەکەی پەخش دواتر دوای هەڵقوتانە سەرەکەیە و دوای ئەوەی کە گروپێکی تێرەوە خەڵکانی کە قەراریان ناوە و بڕیارەکان جێبەجێ کرەوە خۆیان کە وەکە زانی گروپێکی چەکدار بوون لە نیوە شەوا هاتوون لە بەرەبەیانە ساعت دوو شەو و هەر جاریشکە خەڵکان هاتوون بەبێ هیچ بڕیارێکیان پێبێ بەبێ ئاگادارکردنەوەی پێشوەخت کارمەندانی کەناڵەکە باز لەوە دەکەن کە بەشێکی بەرچاو لە ئامێرەکانیان شکاوە و بردراوە کە زەرەر و زیانەکان بە نزیکەی 2 ملیۆن دۆلاری ئەمریکی دەخەمڵێنن. تەنیا کارمەندێکمان وەکو خەفەر لێرە بووە ئەمە هێزە ئەمنی هاتمۆتە ژوورەوە و ئەزیەتەوە کارمەندەشیان یاوە کۆمەڵە شتیان شکانووە سەرڕەوەی کەشتیان شکانووە کۆمەڵە شتیان بردووە یەکێک لەوانە کە شتێکی زۆر گرنگە ئەرشیفی چەند ساڵی ئێناتی بە تەواوەتی تەفلیف بووە و بردراوە و شکێنراوە. ئەم هەنگاوەی هێزە ئەمنیەکان لەلایەن سنتەری میترۆ و بەشێک لە ڕۆژنامەنووسانەوە ئیدانە کرا و بە پاشە کشێکردن لە ئازادی ڕادەربڕین لە قەڵەمیاندا. ئێمە لەگەڵەوەین هەر ئیشکالێکی هەبێ قانونی لە ڕێگەی محکەمەوە بکرێ لەم کەیسانە هیچی محکەمە خۆی قەراری نیاوە دادگا هێستا هیچ قەرارێکی ناوە هیچ کەسێک لەو کات لە هیچ هەڵقوتان لەسەرێک هیچ بڕیارێک لەو بڕیارانەی کە تا ئێستا ڕوویانەوە بەتایبەت بەنسبەت بە موەسسەیەوە ئەو زۆر خەڵکیش دادگاکەی هەراگەیشی لێنێنی دادوەر هەر فەرمانی دەرنەکردووە. دەنگی ئەمریکا هەوڵیدا لێدوانی بەرپرسانی ئەمنی و ئیداری سلێمانی وەربگرێت لەسەر ئەم پرسا بەڵام وەڵامی پەیوەندی و پرسیارەکان نەدرایەوە. ڕێباز مەجید دەنگی ئەمریکا سلێمانی. لە دۆر نەرازیبوونا خەلکێ هەرێما کوردستانê ji rewş û krîza aborî pêşmergeyên dêrîn ku dibêjin wan qurbanî ji bo avakirina herêmê dane beşek ji wan piştgiriya nerazîbûnan dikin û beşekî din jî têkbirin û şikandina destkeftiyên herêmê wekû hêleka sor binav dikin. Pemnêrê dengê Amerîka Dilşad Enwer agahiyên bêhtir hene. بەهۆی ئەو قەیرانە داراییەی بەرۆکی هەرێمی کوردستانی گرتووە ناڕەزایەتی خەڵک گەیشتۆتە لووتکە و کەلێنێکی گەورە لە نێوان خەڵک و دەسەڵاتدا دروست بووە. پێشمەرگە دێرینەکانیش کە خەباتیان بۆ بنیاتنانی هەرێم کردووە نیگەرانن لە دۆخی هەرێم و داوای چارەسەر دەکەن. کۆبوونەیەکمان کرد لەسەرەوەی کە ئێمە نابێ بێدەنگ بین لە ئاستی ئەو دزی و فزی و ئەوەی کە خەڵکی تووڕە کردووە وای لێ کردووە بگاتە ئاستی ئەنجامدانی کاری سەرشێتانە. کۆبوونەکەمان کردووە یادداشتنامەیەکمان بڵاو کردەوە دامان بە حکوومەت داوامان لێکردوون لە فترەی 7 ڕۆژ ئەبێ هەوڵی چارەسەرکردنی ئەو کێشانە بدرێەوە خەڵک هێور بکرێتەوە و مافی خەڵک بۆ خەڵک بگەڕێتەوە. ناڕزایەتەکانی خەڵک گەیشتووەتە ئاستێک تەنانەت پێشمەرگە دێرینەکانیش بە بەرپرسیار دەزانن لەم دۆخە لە کاتێکدا بەشێکی زۆر لەوانیش نیگەرانن. ڕاستیە ئەمە سەدەیەکی قوربانی و خەبات و تێکۆشان درا بۆ ڕۆژێکی وا کە کوردستان ئازاد بێ بەڵام بەداخەوە دەسڵاتداری کوردی لە 100 ساڵی ڕابردوو تاوەکو ئێستا نەیانتوانیوە بە تایبەتی لە دوای پرۆسەی ڕووخانی سەدام حوسێن لە 2003 بەتواوە نەیانتوانی سیستەمێکی دەوڵەتداری بەڕێوە بوون بۆیە هەموو هیوا و خەونەکانی ملەتی کوردیان لە گۆڕناوە ئێستاش درزێکی گەورە لە نێوان دەسەڵات و ملەتدا دروست بووە بە عەرەبی دەڵێ سوڵتە فی وادی وشعب فی وادی ئاخر واتە دەسڵات لە دۆڵێکە و ملەت لە دۆڵێکی ترە بەداخەوە. بەشێک لە پێشمەرگە کەم ئەندامبووەکانی سەنگەر نیگەرانن لەوەی قەیرانی دارایی و خراپی دۆخی خەڵک ئەزمموی هەرێمی خستۆتە مەترسیەوە. ئێمەکو کەمەندامانی سەنگەر لە پێناو خۆشببختی و خۆشگوزرانی خەڵک وڵاتەکەمانە هەرێکە لێمە ئەندامێکی جستی خۆی لە دەستداوە بە هیچ شێوەیەک پێشمەرگە و کەمەندامی سەنگەر لەگەڵ بشێوی ئەوان نییە ئێمەش لەگەڵ داواکاری خەڵکین بەڵام نەک بەم شێوەیە. بەشێکی زۆر لە دانیشتوانی هەرێم حیزبەکان بە بەرپرسیار دەزانن لەو دۆخەی هەرێمی تێکەوتووە. ئێستا بەداخەوە لەلایەن خەڵکانێکی دەسەڵاتدارەوە لەلایەن خەڵکانێکی بازرگان ئاساوە بەداخەوە حیزب کراوە بە ئامانج بۆ بەرژەوەندی تایبەتی و گەل کورد نەتەوە نیشتمان خەڵک هاوڵاتی کراوە بە وەسیلە. قەیرانی دارایی هەرێم بەردەوامی هەیە ژیان و گوزەرانی خەڵکیش تا دێت خراپتر دەبێت بۆیە چاکسازی بووەتە داواکاری
زۆرینەی دانیشتوانی هەرێم. دڵشادەنوەر، دەنگی ئەمریکا گەرمیان. پشتی سالێکی ji têkçûna Grupa Daişê di kontrolkirina navçeyan de li Iraq û Sûriyê wê karibû di sala 2020 de hejmarek êriş li seranserî cîhanê bike ji rojhilata navîn bigir heta Efrîqiya û Ewropayê. Ev raport bihtir ronî dide ser vê mijarê. ئێرە کارەساتی پاش هێرشەکەی دەوڵەتی ئیسلامی داعشە لە مانگی ڕابردوودا بۆ سەرزانکۆی کابوڵی ئەفغانستان کە بەو هۆیەوە زیاد لە 30 کەس گیانیان لەدەستدا کە زۆربەیان خوێندکار بوون. ئەو کوشتنە بە کۆمەڵە تەنیایەکێک بوو لەو دەیان هێرشەی کە لە ساڵی 2020دا دەوڵەتی ئیسلامی لە جیهاندا ئەنجامیدا. دوا بەدوای چەند مانگێک پاژەوەی سەرۆکی ویلایەتە یەکگرتووەکان دۆناڵد ترەمپ شکستی ناوچەکانی ژێردەسەڵاتی ئەو گروپە توندڕەوەی ڕاگەیاند. The United States military, our coalition partners, سوپای ئەمریکا لەگەڵ هاوکار هاوپەیمانەکانمان و هێزەکانی سووریای دیموکرات سەرجەم ئەو ناوچانەیان ئازاد کردووە کە پێشتر لە سووریا و عێراق لە ژێر دەسەڵاتی داعشدا بوون. لەوانەیە لە هەفتەی داهاتوو بە فەرمی ڕابگەیاندرێت کە لە سەدا 100 خلافەتەکەمان کۆنتڕۆڵ کردبێت. هێشتا چەند وەڵگەیەکی داعش لە سووریا و عێراق ماون و بەردەوامن لە هێرشکردن. لە فەڕەنساش هێرشی زیاتر لە ئارادا بوو. پرسە و ماتەمینی لە زانکۆیەکی دیکە. زانکۆی سۆربۆن لە پاریس مەراسیمی ماتەمینیان بۆ سامۆئێل پاتی ساز کرد کە مامۆستای قوتابخانەیەک بوو پاژەوەی کاریکاتێرەکانی محەممەدی پێغەمبەری موسڵمانانی لە پۆلەکەیدا پیشانی خوێندکاراندا لە مانگی دەدا لەلایەن ئیسلامیە توندڕەوەکانەوە سەربڕا. سەرۆک ترامپ هەڵمەتی بۆ ئەوە کرد کە ئەو وڵاتە لە شەڕە درێژخایەنەکان لە دەرەوەی وڵات دەربهێنێت. ئەمە ژوای کرد ژمارەی هێزەکانی ئەمریکا لە سۆماڵ، سووریا، ئەفغانستان و عێراق کەم بکاتەوە. بەڵام لەو ناوچانەی وەک ناوچەکانی باکووری عێراق کە ناوچەی کێشە لەسەرن و دەوڵەمەندن بەنەوت ماونەتەوە. هەندێک لە شارەزایان هۆشداری دەدەن لەوەی داعش لە ئێستاوە بە خراپی سوود لە نەبوونی ئەو متمانەیە وەردەگرێت کە لە نێوان دانیشتوانی ناوچەکە و گروپە میلیشیا سەربازی و شیعەکانی عێراقدا لەو ناوچانە بۆ پاراستنیان بڵاو کراونەتەوە. خاستێکی بنەڕەتی لە ئارادا نییە لەگەڵ بەناکارامیە و گەندەڵی لە سیستمی ئاسایشی ناوخۆی عێراق و سیستمی دادوەری عێراقیدا کە ئەمەوا دەکات داعش ئەگەری هێڕەشەکانیان بەردەوام بێت لەم ناوچانەدا. کاتێک پرسەکە پەیوەست دەبێت بە هەڕەشەی جیهادگەراییەکانەوە دەکرێت ساڵی 2020 بە ساڵێکی باش بۆ ئەمریکا دابنرێت. لەبەرەوەی ئیسلامیە توندڕەوەکان هیچ هێرشێکی کوشندەیان ئەنجام نەداوە. بەڵام لە ئەوروپا جیهادیەکان لەیانی کەم 9 کەسیان کوشتووە. لە ڕاستیدا هەمان ئەو ژمارەیە کە لە ساڵی 2019دا کوشتویانە. بینەرین هێژان لەڤەر ئەم دەگەهێن داویە کورد کۆنێکشنە ئیرۆ تا جارێکە دن هەر شەو.